هەڕەشەکانی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا لەسەر کڕیاری بەرهەمەکانی کۆماری ئیسلامی ئێران توندتر دەبێتەوە، لە بەرامبەریشدا پەیوەندییە بازرگانییەکانی نێوان ئێران و عێراق بە گشتی و هەرێمی کوردستان بە تایبەتی توندوتۆڵتر دەبێتەوە. بەرهەم و کاڵا ئێرانییەکان 50% ی بەرهەمەکانی نێو ڤیستیڤاڵەکە پێکدەهێنن. وەڵاهی ئەتوانم بڵێم یعنی 50 پەنجایە، یعنی زۆربەی بەرهەمەکان هەموو وڵاتانی تێدایە، لە ئەوروپیەوە تێدایە، لە تورکیەوە تێدایە، لە وڵاتانی عەرەبیەوە تێدایە، ئێرانی تێدایە. بەڵام ئەوانەی کە بەشداری ئێرانین و هاتوون بەشداریان کردووە زیاتری شارە کوردنشینەکانی ئێرانن، وەکو سنە و مەریوان و بانە و ئەو جۆرە شوێنانن بە هاتوون بەشداریان کردووە. زۆرێکیان کاڵای دەستکردن، دەستکرد یعنی بەدەست دروست کراون و بازێکیشیان لە کۆمپانیاکانەوە هاتوون کە وەکو فەرشی کاشان و ئەو جۆرە شوێنانە. ئەتوانین بڵێین نیوەی پێگەهێنێ بەڕاستی، چونکە ئەوانە هەر لە پێشەوە چەندین ساڵە ئەم بازرگانانی ئێمە لەگەڵ بازرگانانی وڵاتی جمهوری ئیسلامی ئێران ئیشەکەن و بەردەوام بازرگانی بەردەوامە. هەر ئەوانە هاتوون لێرە بەشداریان کردووە و کۆمەڵە بازرگانی نوێش هاتوون بەشداریان کردووە، لەبەرەوە ئەکرێ بڵێین نیوەی موادی ئێرانیە. بازرگانە ئێرانیەکان جەخت لەوە دەکەنەوە لە هاموشۆی بازرگانی نێوان وڵاتەکەیان و هەرێمی کوردستان هیچ گرفتێکیان نییە، بەڵام نایشیشارنەوە گەمارۆکانی ئەمریکا کڕیاری بەرهەمەکانیانی کەم کردووەتەوە و کاریگەری خراپی لەسەر پەیوەندی بازرگانی ئێران و هەندێ وڵات دروست کردووە. نه نه، سلیمانی عراق با ایران هیچ مشکلی نداره. نا نا، لەگەڵ سلێمانی و عێراق هیچ کێشەیەکمان نییە. ئێمە ئەگەر تەنها بتوانین فەرشی دەستکردی خۆمان لە سلێمانی بفرۆشین و لەلایەن خەڵکی سلێمانی و پێشوازی لێ بکرێت، بۆ ئێمە بەسە. استقبال شود، ما خیلی رضایتمند، خیلی خوب. نسبت به سالهای گذشته. بەراورد بە ساڵانی ڕابردوو فەرشی ئێمە کڕیاری کەم بووە و لە حاڵەتی ئێستادا لەبەرئەوەی ئەمریکا پەیوەندی لەگەڵ ئێمە نییە، بەپێی کاریگەری خۆی فەرشی ئێران زۆر بۆ دواوە گەڕاوەتەوە و بە لاوازی کار دەکات. وەبەرهێنان زۆر بووە و بەڵام کڕیار کەم بووەتەوە لەبەرئەوەی کڕیاری دەرەکی نەماوە. خریدار خارجی نداره. Ever in my life. لە دوای کشانەوەی تاکلایەنانەی دۆناڵد ترامپ لە ڕێککەوتنە ئەتۆمییەکە لە ساڵی 2015، ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا لە تشرینی دووەمی ساڵی ڕابردوو سزاکانی سەر وڵاتی ئێرانی توندتر کرد. بەپێی بڕیارەکەی ئەمریکا، عێراقیش یەکێکە لەو وڵاتانەی کە دەبێت لەگەڵ وڵاتی ئێران کۆتایی بەو گرێبەست و پەیوەندییە بازرگانیانە بهێنێت، لە کاتێکدا عێراق کارەبای چەند پارێزگایەکی لە وڵاتی ئێران دەکڕێت، سەرەڕای ئەو گرێبەستە نوێیانەی کە لە چەند مانگی ڕابردوو لە نێوان هەردوولا واژۆ کراون. تا ئێستا عێراق پابەندنەبوونی خۆی بە سزاکانی واشنتۆنەوە ڕاگەیاندووە، بەڵام نازانرێت لە ئەگەری جێبەجێکردنی هەڕەشەکانی واشنتۆن، عێراق لەسەر هەڵوێستی خۆی سوور دەبێت یان وەک حەیدەر عەبادی سەرۆکوەزیرانی پێشوو وتی، هەرچەند سزاکانیان بەدڵ نییە و بە ستەمی دەزانن، بەڵام ناتوانن پێوەی پابەند نەبن. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.